ئیشێ. وای پێغەمبەر دواتان بڕێ خۆ هەر بەر ناکەو لە شەشی بەیانیەوە من چووم بۆ مووچە بڕوا و قەناعەتان بێ ئێستا بەرکەوتووە ئەمە چیەکە؟ ئێوە پیاوەکە بەڵێ. تۆ لە سەعات پێنجەوە ڕۆیشتووی بۆ تەقاوتی. ئێ. ئێستا یەیتەوە؟ ئەی خۆ نازانی سەرەی مەعاش لەو سەرێ بۆ سەرێ گیراوە وەڵڵا پێنج مۆزەفەکان لەوێ بوون چینێ خەویشم کرد لەوێ و لەگەڵ حاجی ڕەحمانی ڕەفیقمان ئینجا بەرمان کەوت. دەوام کرا وەڵا خۆم پیادە چوومە ژووریە وتیان مام حاجی فەرموو وەڵا هاتووم بۆ مەعاشی ئەم مانگەی. جا ئەمە ئەی هی ئەم مانگە بوو یا هینی هاوینە مەعاش؟ کوری هاوینە بەڵام ئەم مانگە دایە خۆ دەزانی بە دوو سێ مانگ جارێکی وەری دەگرم. ئێ باشە وەرە گر. ئەی چۆن وەرم گرانە وەڵا حەقەتە بۆ نیازتان چییە پێم داچێنن؟ چۆن نیازمان چییە؟ دەی یەڵا دە وەرە دەرەوە دەی. وەڵا لچی لێ نادەم. یانی چی هیچی لێ نایەی؟ جارێ پارەی مۆلیدە، مۆلیدە لە هەموو شتە زەرورترە، خۆ دەزانی ئەم مانگە کارەبا نەبووە، بەخوا بانی دوو بانی کوڕی مۆلیدەکە دێتە سەرمان تەق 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 لە دەرگای دەدا بۆ مۆلیدەی، ئەی نابێ وەکی ئەکەمەوە ئەم مانگە لە سیبێتا تا کەمتر نییە. وەڵا حاجی گیان ئەو مامە سەرەی خۆمە. سەرەی چی؟ تەواو سەرەی خۆمە. بۆ کوێ؟ وەڵا ئیتر پارەم بەتە چونکە وازان شتەکڕم. حەی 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 حەی. سەرەی خۆمە مانە حاجە ڕوو بەوازان. ئەوە چیە خانم تۆ ماڵی پێشوو هەڵت دەکەن هەمووی لێ سەر ئەم مامە سەری خۆمە وەڵا ئەرێ وەڵا. شەڵا بە شەڵایەتی ئەو خوایە هەر دەم دەست و قاچم بشکایە دووژنم نەهێنایە. ئەوە چیە ئەوە چیە حاجی ئەو وا خۆ دەست کردۆتەوە چاو داگری لێت. وەرە باشە خۆ دەمم لێ مەکەرەوە ڕەبی ماڵتم بە قوربوون ئاوەها من بۆیە تۆم هێنا کە تۆزێ باش بی لەگەڵم و ژیانەکە بگوزەرێنی لەگەڵم و تۆزێ هەڵسوکەوتت باش بێ لەگەڵم و دڵت نەرم بێ و. بۆ باش بم حاجی؟ باشی باشی وەڵا شکور بۆ خوا باشی. بۆ کوێ؟ ئێ ئاها بۆچی نیازی چی بێ چ حەفلە و ئاهەنگێکت بەدەستەوەیە؟ وەرە بە خاتری ئەو خوایە ئێوە بۆ بەم دوانە دەمتان لێ کردوومەتەوە؟ نەخێر نەخێر سەرەی خۆمە ئەم مانگە ئەوە پێتە نەخێر شتی وا نیە خانم. هەی ئەگە گەورە بووی کە ئەشنێ بەسەر ناهاو نەگبەت. شەڕ مەکە شەڕ مەکە شەڕ مەکە شەڕ مەکە شەڕ وەرە بەخوا ناکەم. وەرە دەبڕە ئەوە چ حاجی. وەرە تەحەمولتان بێ بە خاتری ئەو خوا. سەرەی خۆمان مامە نایکەم ئەکەم. ئەرێ تۆ وا ئەزانم من دەفتەرە دۆلار وەرەگرم وەرە 300 400 هەزار دامەتە وەڵڵا لە ڕێگا بێ ئێوە ناخۆشەوە بیرم نەبوو لێتان بدەم چووم بۆ بەنەزەتخانەی کاک عوسمان جیبەی بۆ دانام ئەمەندە ئنجا کفتەیانە بوو دۆڵمەیانە بوو. ئەی ئێمە چی ئێوە؟ بۆ ئێمە بۆچی نەهێناوەتەوە گیفە؟ وەرە دەتانبەم دەتانبەم ڕۆژێکی دەتانبەم. ئەمە کەی؟ بەڵام بەخوای خواردنەکەی خۆش بوو. ئەمە لە کوێیە؟ ئەمە لە سوکەی عوسمان لە کوێیە؟ یەعنی بێنە با فێر نەبن با فێر نەبن بەخودای فێر بن هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ دەڵێن حاجی بمان بە. وەڵا ئەبێ بمان بەی. وەرە دە باشە دەتانبەم ئەم مانگەی بێتەوە وەحد بێ. بە وەعدی پیاو مەعاشی وەرگرن لە کاتی خۆیدا لە کاتی خۆی هەردووتان دەبا. ورای بۆ وەری ناگرن دەڵێن دەڵێن بودجەکە هین کراوە چی کراوە؟ بودجەکە پەسەند کراوە ئەو کاتی دەڵێن ئیشەڵا پشت بەخوای چاک دەبێ وەری دەگرم پەسەند کراوە. چاک پەسەند کراوە. حاجی کێ قسانی بە تۆ کوا بەخوا هەڵیان خەڵەتانی. کورە بابە وەڵا لەوێ باش باسی ئەوەی بوو ئەمەندە پێ خۆش بوو بز بە بز باڵا پێ دەبوو. ئەرێ ئێوە بە خاتری خوا بە دووشن بۆ واتان لە من کردووە ی هاوار منتان ڕووتانەوە. کورە من ئەم غەڵەتەم بۆ کرد ئەی هاوار ها. نەخێر سەری ئەم مامە سەرەی نیە تۆ ماڵی ڕابردوو هەڵت دەکات هەمووی لێ سەر ئەم مامەش ئەبێ بیابنێ بەڵێ مناڵی هەیە. هاوار گەڕەکەم مێنەرە سەر. نا بابە. کورە ئەی هاوار بیکە. دەکەن بە خاتری ئەو خوای تۆزێ هێواش گەڕەک هەمووی سەیرمان دەکات بەم شاتە شاتەیەوە ئەمە دەدەمتان کردۆتەوە دە تۆزێ عاقڵ بن دە تۆزێ نە وەرە من ڕۆژ تا ئێوارە سەرم لەسەر و نەسیحەتتان دەکەم دە ئاخر من بۆ ڕۆشنم بەسەری هێنای لەبەر ئەو ئەو دەمەک ئەو ئەی چۆن خانم ئا تۆش ئەوە نەڵێ پێی نەوتم کە من هەها تۆم هێنا چ بەڵێ لە تا لە ماڵی نەوت باش دەبم نەوت وا دەبم. ئێ وەڵا من باشم. ها چی پێ وتم؟ من باشم. ئاخر باشی چی ئەوە نە ڕۆژ تا ئێوارە من. ئەوە خراپە حەقی منە خوا ئەوە. ڕۆژ تا ئێوارە مناقەشە و دەنگە دەنگی ئێوە. حەقی من بەخوا تۆ هاتووی بەسەر منا من نەهاتووم بەسەر تۆدا. منە ڕۆڵە ئەگەر باشی نا نەهاتووم بەسەر تۆ. دوشمەش مناسە بە هێش و نا. وەڵا بۆ بۆ باش نی؟ حاجی کێ باشە من باشم یا ئەو؟ وەڵا باشم باشم. باشە تۆ تۆ تۆش باشی بەس تۆزێ بەقوربان بەقوربانت بم ئەو دەمەی بگرە تۆزێ هێواش تۆ هەموو ڕۆژەکە دەمی دێنیتە سەر من ئاخر دەبی کە بەخاتری ئەو خوایە ئینجا تۆ بابێ بۆ کن ئەم ئینجا تۆ وەکو پێم تۆ سەرفی نەزەرت بێ لە خوا بە زیادە باشە دە دەمێ دە دەمێ دە باشە جا تۆ پێم بڵێ دەتبەم بۆ بازاڕ بە دڵی خۆشت هەڵگرە بەڵام لە قەیر گیرفانی خۆم بەخۆ دەزانی خۆ ئەمڕۆ سەرفی کەم پێم نامێنێ بۆم عەیبە مانگەی بە چی بەرم ئەی خۆ دەزانی مەسرەفی ماڵە و میوانە جا خۆ ئەویش گوناحە من قابیلە تازە چ بکەم تازە کەوتومەتە چاوی پێوە وەڵڵا دەستیشم بگرم نایەمە دەرێ ئەی پیاوی دوو ژنە ئەو عەقڵ. حاجی بارە بە بێ قسانە بۆ من مەکە چەنم وەرگرتووە چەنم لێ بڕاوە. کورە چی چیم لێ نەبڕا وەڵڵا لەم سەری بۆ سەری بڕیا ئەرێ وەڵڵا ئەی خۆ لە کاری چێمە ئەی خۆ لە تۆ وایە من چەنم هەبوو 550 هەزارم هەبوو وەڵڵا وابزانم ئا 420 هەزاریان دامێ دە هەزاری چووم وەلای حاجی عوسمانی بە دڵی خۆم پێم کرد. ئێ باشە حاجی گیان بۆ 200 دەکەی بە من. بۆ چتە؟ ئێ چۆن بۆچی مەچم بۆ بازاڕ. کورە بە خاکی خوا واز بێنە ژنەکە زروفی ئەوە نەماوە کورە تۆزێ دەست بە پارەوە بگرن کورە زروفەکە زۆر خراپە ئامان دەست بیەن بە ئەمە و ئەمە و ئەمە و ئەمە ها تۆ بۆکس تۆ بۆکسە چیە؟ تۆ تۆ باشتری دەزانی چی ئەمەی کە پڕی دەکەن ئێرە چی؟ تۆ بۆکس تۆ بۆکس تۆ بۆکس ناوەکەشی نازانێ. خوا ناوەکەشی نازانێ. واز لەوانەی بێنن بەس خەریکی ڕێی ساڵۆن و ئەمانەی بن بەقوربان زروفەکەی ئەوەی نیە. حاجی من کەی چووم بۆ ساڵۆن خۆ منیش هێناوە نەچوومە دە ساڵۆن. کورە تۆ هەموو ڕۆژێ بە ڕێی ساڵۆنەوەی ماڵت بەقوربان ئەوە من نەمێشتووە ئەمەی کەی جارێکە پارەت دەدەن ئەی تۆ نازانی چی دەم چ سەرت دەکەی ماشەڵا تۆ یەک دوو مەرگ فریای تۆ ناکەوێت کە باوە وتم با نەزانێ باشە. بەلێ. وەڵا خۆ ڕاست دەکەی وەڵا شەم بوو ئیلا وایە وەڵا جا ئاخر دەڵێن تۆ بڵێی نافرۆشتبێ بۆ دەڤەرەی دەرهێنای چیە وەڵا ئاخر من کوڕێ من کوا دەچمە دەرێ زۆر بەس بۆ معاشەکەی دەسووتێمەوە. وەرە دە دایدەنێم خۆم هەموو مانگێ خۆم بۆی دەبەم کابرایەی لەبەر دەرگا دەیدەمێ یا خۆم بۆی دەبەم بۆیە من بانەیە بۆ ماڵێ عەیبە زۆر هاوکاریمان دەکەن. ئەها ئەمەشم ماوە وەی کوڕە بۆ دەبریزە ئای کوڕە بێ ئینتەرنێت ئیدارە ناکا. بەڵێ بەڵێ شەوان بۆچی دەکەن. جا شەوان بوایە بۆ ساڵۆن نەک ئینتەرنێتی بوایە. بابا چاک زانی من ئینتەرنێتمەوێ پارەکە دانێ بۆ ئینتەرنێتی. کورە خۆ من بە خودای فریای ئێوە ناکەوم. تۆ بۆ ئەنتەرنێت، ئەم بۆ ساڵۆن، بۆ بازاڕ، بۆ مەسرەف، ئەی من فریای چ دەکەم؟ ئەی بۆ کردم بە دوو ژن ها؟ ئەنجا وەڵا حەزم لێی بوو. حەزت لێی بوو؟ بەڵیە. ئێ دەفەرموو چارەسەریشمان. ئاخر تۆ وات لێ کردم کە بیکەم بە دوو. نەوەڵا پیاو کە دەوڵەمەند بوو ها دەبێ یا پیاو ئەکوژێ یا ژنێ. وەرە ئەمان ئەو قسانەی مەکە ژنەکە تۆ بە خاتری خوا لە ڕقم مەیە. ئاخر لە ڕقم مەیە سێ بەس فڕێیە. چی؟ وا بە سێ خێرم نەکرد وەڵی چی کردی؟ بەخوا با پێتان بڵێم ئەم جارە گوێم لە دەنگتان بوو یەک ئاژاوەی بنێنەوە یەک شاتە شاتی بنێنەوە مێشکی سەرم کون کەن وەڵڵا وەبیللاهی شەش بە شەش سێ بە سێ یەعنی شەش شەش بە شەشەکەیتان دەدەمێ و ڕێک دەتان نێرمەوە بۆ ماڵی باوکتان. چی؟ ئەوە ئەڵێی چی حاجی؟ واژێ وا کورە بە سەردان دەڵێ بە سەردان. چوزانم. بە سەردان دەڵێ بە سەردان دەڵێ. چۆن بە سەردانی دەڵێم چۆن دڵم چۆن دڵم بێ ئێوەی لە خۆم کەم بەڵام تۆزێ سەرفی نەزەرتان بێ عەیبە عەیب باشە. حاجی گیان ئیتر تۆ باش بە لەگەڵ ئێمەیا ئێمەش باشە بین لەگەڵ تۆیا. کورە من باشم خراپەی من لە کوێیا کاتی خۆی لە حەوشەیەکیدا دە ماڵ بەیەکەوە بوون ئیدارەیان دەکرد ئێوە لە ماڵێکا بۆ ئیدارە ناکەن تۆ لە سەرەوە و لە خوارێ ها؟ تۆ باش بە تۆ پارەم بەرێ جا باشە بین. دەباش ئەوە منیش عەلەم دەقەیەوە لەسەر دەستی حەز دەکەی چوار پیاویشی بێنم بۆ شایەت باشە لەسەر دەستی چوار پیاوی خزم بێنم ئەوە من لەم دەقەیەوە بەڵێنم نا باش بم لەگەڵتان چیتان بێ بێدڵیتان نەکەم تان خەمە سەر سەر و سەر چاوانم هەرچیەک ئێوە وتتان من دەڵێم بەسەر چاو وەڵا بە قسەتان دەکەم بەڵام ئێوەش ئەبێ نیە شاتە شاتی نەکەن ئاژاوەی نەنێن و ئەمانە ئەوە بەڵێنیشتان پێم هەر شەوەو لەلای یەکێکتان ئەبم تان بەم بۆ بازاڕ تان بەم بۆ مارکێت کوێتان بەدڵ بوو بێدڵیتان نەکەم. بەڵێ کێوە فەرموو. ئەوە لە ماڵێ بابە. ئابڕوو دەگای وە ئامە ڕاستە ئامە بۆ قورعانەی شێرکۆی شێرکۆیە. وەڵا وتی لە دوکانەوە دێ ماستیشت بۆ دێنم ماڵ دەزانێ حەزم لە ماستیشت ڕەو دەگای لێ بکەنەوە ڕەو دەگای لێ بکەنەوە یەخوا. بە قوربانت دەبم حاجی. شێرکۆ گیان. وەی بە قوربانت دەبم باشی. قوربانت بم. بە سەدەقەت دەبم. یاخوا بەخێر ماستەکەت هێناوە؟ نا وەڵڵا نەمکرد. ئاخە بەخێر بی. ئەوە بەوەتە ماستی بۆ دێنم. بە تۆ دانیش. وەرە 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 ئێرە. شێرکۆ گیان. دانیش. شێرکۆ گیان. وەی گیان. بە خودای ئامان نەکەی بیکەی بە دوو. بەس دەم بە خودای خوراوم. حلێکم کە بە قوربانت دەبم. جا حەلی تۆ لای منە بابە. شێرکۆ گیان جەرگم خوراوە لەگەڵ ئەم دوانەی. وەرە لە ناکێری بزانم ئەمەیانم هێنا وتم بەشکو ئەمەیان تۆزێ باش بێ بڕوا ئەکەی چەند خراپن لەگەڵم. خوا لەوەی ساختر نەداوە. مەعاشی وەردەگرم بە یەک دەقەی پێم نایەڵێ. ئەم دەڵێ بمبە بۆ ساڵۆنی ئەو دەڵێ بمبە بۆ بازاڕ و ئیتر ئەو دەڵێ بمبە بۆ ماڵی باوکم و ئەو دەڵێ بمبە بۆ ماڵی خوشکم و ئەو دەڵێ دەچم بۆ سەفرە و سیاحەتی و ئاخر من کەی لە رێزەی ئەوەیا ماوم. ئەی دەسەڵاتەی بۆ دەیکەی بە دوا. وەڵڵاهی ئیتر ئەوەی ڕاستی بێ حەزم لێی بوو. دە باش خوا لەوەی ساختر نەکا. شێرکۆ گیان وەڵڵاهی دڵم بە تۆی خۆش بوو وتت لێم زۆر زۆرم پێ خۆش بوو ڕەبی بەخێری سەر چاوەکان. بە قوربانت دەبم ڕۆڵە. یاخوا بەخێری سەر چاوەکان. بە قوربانت. چاوەی ئەو خزمانە چۆنن خزمە. وەڵا بەخوای بەس بێ. باشن. باشە. یاخوا باشن. سەلامەت بی یاخوا. دەگوزەرێ وەزعەکەتان باشن. ئەی قابیلە. مانگاکانتان ماون؟ مانگا زەرد تۆ خۆش. ئەی دەستی شکاو بەخدعی ماستم لێ خوارد بەچی؟ عافیەتت بێ وەڵا هەڵدێرە. ئۆی بەچی؟ لە ساقی. توخوا وامزانی لە ساری دەڵێی بەخوا. نا وەڵا بەقوربانت. شێرکۆ گیان زۆرم خەفەتەیە ئەم زروفە بە بیلا وای لێ کردم بەقوربانت بم وا ئاگای لێیە شێرکۆ گیان زۆر دڵم تەنگە زۆر بێتاقەتم. ئێستا تاقەتت بۆ پەیدا ئەی بەقوربانت ئاخر لەبەرئەوە وتم وەرە بۆ شار وتم وەرە بۆ سلێمانی تۆزە دڵم خۆشکە ئەمانە جەرگیان کون کردم با گوێیان لێ نەگرم جەرگیان کون کردم. گوێیان لێ نێ. ئەح بەقوربانت شێرکۆ گیان. بەرێ. جا دوو قسەی خۆشم بۆ بکە بکەی بەقوربانت بم. جا بەقوربانت من لە خزمەت جەنابتدام بەخوای. شێرکۆ گیان ئەوەی گەڵابەکەیم بۆ ژێرەکە ئەوەی گەڵابەکەی چی بوو؟ مەوزوعی گەڵابەکە ئێستا بۆت دەگێڕم. دەی بەقوربانت بم. ئەمە خوشک و برایان بەخێر بەسەر چاوم مەوزوعی گەڵابەکە با من لێ خاڵی بکەم. گەڵابەی 111 پێ تاک یانزە ژنم لەگەڵە سیانیان زۆر زۆر بن بەتەمەنن وتیان ئەمێ لە پێشەوەدان باش هەشتیان خستۆتە ناو بۆدێ وەختێکی پێچوو تەبعەن چیان پێ بۆ دیاری ماستی سەتڵی پاپۆن، شەکری کەلەی تەورێز. بەڵێ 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 قوربان قسەیان بە ڕێکەوە جادەکە خۆڵ بوو. مەسافەیەک ڕۆشتم ڕۆڵە بە ناشکری ناڵێم ئەوەی تەنیشت گێڕەکەیەوە دەستی ئەو هاتە. بۆ گێڕەکەی یان دەستی؟ نا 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 نا. حاڵی بووم حاڵی بووم. دەستی نەدەوەستا. بەڵێ. جا بە سەدەقە دەبم با بێینە سەر تایمی خۆم جارێ. بەڵێ. بەڕێ کەوتین جێڵ قیادەیەک هات پێشم کەوت ئیشارەتی بۆ دەکرد عەرەبی نازانم. دابەزیم دیولەگەم تە حەیوان. بە تۆی وت؟ بەر تە حەیوانەکەی گەشت. ئەی بۆ نەتا بە دەنگم؟ وەڵا منیش هەر وەک ئەوی وتم ولەگەم تە حەیوان. لەگەڵ یەک زەمینەدام وتم ئەم لایەم پێوە نەما. وتی شوف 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 میر شوف سوزانم چیە؟ ئەو دەیگوت شوف و من دەمگوت شوف. هەتا سوڕانمەوە کە سەیرەکەم بۆدی بە ئاسمانەوەیە. وتم بە قورعان یەک ژنیان دەرنەچووە یاڕەبی خوا ڕەحمم پێ بکەی. بەسەر تایەکەیدا سەرکەوتم ئەوا ملم شتۆڵ کردەوە بە ناو گەڵابەکە سەیرەکەم هەمووی وەکو فەردە ترشی بەسەر یەکا ترشاوە. وتم بۆ ماون خاڵۆژن. کورە گوو بەو مالەی دەدا مەگرە. کورە گوو بەو مالەی دەدا مەگرە. تەبان هێنامەوە تایەکی خۆیان. یەکیان ڕاست بوو بۆ دەنگی. یاڕەبی خوای لێت بەزیاد بێ چاوم بە ڕووناکیە کەوتەوە. وتم بۆ خۆ لە بیریدا نەبوو ئەوە بەزمی گەڕابێ بە سەدەقە. ئەی ئەوەی جەماعەتی ئەڵمانیا ئەڵمانیاکەیم بۆ گێڕا ئەڵمانیاکەی چ ڕوویداوە؟ ئەوە لەگە جەماعەتێکی کەوە ڕووسیا. ئێ. دەبا خەڵکەکە هەمووی چاوی لە بوو. دەی بە قوربانت بم شێخ. بە سەدەقەت گۆم تا قوڵ نەبێ خۆ مەلە خۆش نیە. ئەرێ وەڵا. قوربان لە دوکان لەگەڵ جەماعەتێکی ئەڵمانی ئیشم ئەکرد ئینگلیزیەکەم ئەوەنە بە قووەت نەبوو بەڵام باشە. لەسەر تاوەری عەمودە بەرزەکان ئەمەی خەتی ڕێی هەولێری سلێمانی وتی گۆ ئەپ وەڵامی سەرکەوتمە سەرێ. شنە بایەکی پێکی لێدام هەوای بەهرەکەی دوکانێ. هەر چواردەوریشمان ڕەبایە عەسکەریە یا الحیط والحضر راقب المنطقە بشدە التیارە المعادیە الاسلحە الحرە وتم بەزان فەقم زنجیرم نجیرم کردەوانێ و ڕێم دایە خوار. مستەر لە خوارێ بەم دەڵێ وات؟ وەڵامیش هەر نەدەزانی. And today I not work finish because this mountain airplane Khomeini bam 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 I down. گرنگ ئەوەی تێیگەی تی یو کرێزێ میگۆم زای دەڵێ وەرە خوارێ هاتمە خوارێ تم thank you mister تی یو کرێزێ تم بە قورعان کرێزی لەوانە ژێر زەمین بێ دەی خودا ڕام کرد بۆ دەمی ژێر زەمینەکەی تاقە دەستی پێکرد یا مۆلی پێغەمبەری عەرزەکەی چەو بوو خۆم بە عەرزی دادا تۆزە ڕاوەسەم ئاوڕەی شوراوشم زانم مستەر لە کوێ خۆی مات کردم لە ناو چەق و چاڵا نیشتم مستەر چی بە ئەڵمانی وتی شتایە نیشتم کرێزی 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 هەتا ئەو هات من خۆم خستە ناو ژێرزەمینەکەی کە خۆم خستە ناو ژێرزەمینەکە هات بەرەو پیرم تی گۆ ئاو وتم نۆ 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 کرێزی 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 هەر لەسەر حسابی خۆم بەردەوام بووم. کەلیمەی کرێزی دوایی تەرجومان بۆی تەرجومان کردم تیان بابە لەیزی یعنی تەمەڵ کرێز یعنی شێر کورە چۆن شتی وا هەیە کەم بەرەوە دەی وەڵا ڕاکێشان مەرخێژ مەرخێژ یا مەولی پێغەمبەری کاک ئەحمەدی شێر بە سەلامەتی نەجاتم بێ تی گۆ ئاوت یو نۆت وارک تودەی فنیش ئۆکەی نۆ پرۆبلەم فۆر می تی ئۆکەی گۆ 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 وەڵا دەری کرد یا ڕەبی خوا لەوەی ساختر نەبێت. یاڕەبی شێرکۆ گیان بەخێرێ بەسەر ئەم چاوە. بەقوربانت بم ڕەبی خوا کێشی نەدا خوایە. ئەی شێرکۆ گیان بەرێ. ئەوەی کە نەنکت بردبوو بۆ سینەما نەنکت لەگەڵ نەنکت چبوو بۆ سینەما ئەوەیم بۆ وەچنە. وەی بەسەر ئەم گلێنەی چاوە. ئەی چاوەکانت خۆش بێ بەقوربانت بم. ئەوە نەنکم تەبعەن نەماوە لەگەڵ مردووی هەموو لایەکە خوا عەفویان کات. آمین اجمعین. ئەرە وەڵا ئەوە نەنکم وتی ڕۆڵە چون بەڵێ وتی نەنکم پێشت پێ تخوا دەمبەی بۆ سلێمانی وتم بە خزمەتتدا مەسرەف و هەموو شتێکم عالی نەنکم پاسی 18 نەفەری هەبوو لای داوەی تۆزە بەرزتر بوو بەسەر نەفەرەکانە ئێڕوانە هاتینە ناو شار لە گەراج ڕایگرت و بەینی من و نەنکم مەتر و نیوێک زیاتر نەبوو. زاری بەڵێ باقی بخوا. وەڵا قوربان سەرتان نەیەشێنم تم داوای کوێیەکەی بتبەمەوە. دەمبەی بۆ کاک ئەحمەدی شێخ. دەمبەی بۆ نادەمەوە لەگەڵ من نی خۆم بە سینەما سیروان داکرد کە خۆم تێدا کرد. تی ئێرە کوێیە؟ وتی ئێرە ئەو شوێنەیە کە تۆ مەبەستە. تەبعەن لە قاتی چلێوە بردوومەتە ژوورەوە لەبەر ڕەسمەکان بۆی کە هەست نەکات. بەڵێ. کاکە حاجی بە کەلامی قەدیم سوێندیشی بەسەرم نییە. بەڵێ. چۆنت بۆ دەگێڕمەوە ئەوایە. چووینە قاتی چلی دانیشتووین لە پێشی پێشەوە. سەیرەکەم نەنکم لە هەر لەسەر عەرد چیمەنتۆکەی دانیشتوو بە بێ ئەوەی هیچ مەوزعێک هەبێ. نەنە بۆ نایە ئێرە؟ وەڵا ڕۆڵە کورسیەکەی من شکاوە. کورسیەکان ئەوسا هەڵەگەڕانەوە spring بوو. منیش قسەم نەکرد وتم باشە بنانگڕی نور بسم بێنمە. دە لێت دەڕێ ڕۆڵە ئێرە خۆشە. باشە. مقەدیمە دەستی پێکرد فلیمێکی عەسابە بوو ئەڵێ پانزە شانزە ئەسپێک دەهات بەرەو ڕوومە نەنکم هەر وای دەکرد بە قورئان بۆ ئێرە دێ. کورە خوا گەورەی لەوانەیە ڕێگایەکی هەبێ و لادا و وەڵا وەختی هاتە پێش نەنکم هێنا سەر کورسەکەی دام نا وتم دانیشە بەسە. ئەوە قۆمەتە هەمووی من وەکو من و تۆیە دانیشتوونە بوو بە یەک تیکە لێدانێک پێنج دەقە ئیسراحەت کردی مەسکە نەفیلە مناڵیان خۆش تی دەر نەیە دەرێ وتم بۆ وەڵا ڕۆڵە دڕم دێ تێکچوو هێناومەتە دەرەوە هەتاوەکەی زۆر بەقوەت بوو هەر هاتە دەرێ جای من کوێر بوو هەر دەستی دەختا وەڵا توم گرتم. وتم یا مۆری پێغەمبەر لە دڵی خۆمدا وتم خوایە بە سەلامەتی بگەیەنمەوە ماڵێ ئەم جارەی من غەڵەتی وا ناکەم بێنمەوە. وەڵا هەر بۆ خۆی وتی زەینەم کرایەوە. وتم دەک لە خوای دڵزیاد وەڵایی دڵم خۆش بوو. بە حسابی من دەگەڕێینەوە بۆ سینەما سینەکەم. هەناوم بەر بۆتەوە لە برسان چم لێ دەکەی؟ وتم وەڵا مەتعەمی شلە و برنج هەیە و کەباب و گۆشتیش هەیە و. خوا دەمبەی بۆ کەبابەکەی. ئەوەندەی حەز دەکە با بیبینی. وتم وەرە با بڕۆین. دانیشتووی لەسەر مێزی بەشی عایلە. توور و سەوزە و ترش و ئاو و نان هەمووی هات. ئەم توورە قاپە توورەی هەڵگرتووە بە بێ ئەوەی بۆنی کە بیخوا. خوا ڕۆڵە ئێمە کەی داوای برنجیمان کردوو. جا تخوا ئەو برنجە حەیام برد. ئەوە توورە توور. ئێ دە باشە دەی خۆ دنیا وێران نەبوو. وەڵا قوربان لە ڕۆشنێدا بیبەمەوە بۆ ماڵێ لە ناو پاسەکەی دواوی دواوە ئەوەندەی جامەکەم بۆ کردوەتەوە تێک دەچێت سەری بەو جامەیە و ناوە گەشتینە مەعمەلی چیمەنتۆی کەڵەوانان. کاکە. بەڵێ. بە قورئان عەردەکە دەڕوا. کورە ئێمەی دەڕوا. ئێ بە کەلامی قەدیم دەڕوا. وێ ها ڕەت دەبێت بە تێ دەنێرێ نەفەرەکان کوتیان ئەوە چ دەکەم وەڵای چم نایناسم حەیا دەچێ بەینە وەڵا هێنامە ماڵە خاڵم چی بۆ شێ کردم خاڵە دایکی تۆ نەکی منە ئیفادە لێ دەبێ چی دایە بۆ کوێ بردووی. مەرگم پێشی تۆیە بە قوربانی شێخ ئیبن شەبێ هەر لەگەڵ دەبوو ئەوەندە شارەزایە. تی بۆ کوێ بردووی؟ وتی وەڵا ڕۆڵە مەرگم پێشی تۆیە بردمی بۆ کاک ئەحمەدی شێخ ئەوەندە قەڵەباڵغ و سینەمایان تێدا گرتبوو. وەڵا قوربان دوو سێ شەق و زلەی زۆر چاکم خوارد. جا نەکم. وتی دەستت چیە بۆ وای لێ دەکەی قەومەکەتان بە قەدی شارەزا نین. ئەمەش بەسەرهاتی نەکرد. یارەبی خوا تەمەنی من بگرێ. زۆر زۆر مەمنونیان بلایەوە. یارەبی شێرکۆ گیان بەخێر بەڵێ. ئەو چاوانەن و تەمەنی نەنکت درێژ کا بەقوربان. تەمەنی چی لێ بوو؟ سەری باتری دەرچوو یەعنی ئێ نێ خەرەوە. یارەبی ئەمڕۆی لە هەموو ڕۆژێ خۆشتر بێ. لەگەڵ مردن هەموو لایەک. بەقوربانت بم شێرکۆ گیان. شێرکۆ گیان شتمان زۆر ماوە بەڵام حەزم لە گۆرانیەکی ماملێ پیاوێکی کە گۆرانیەکی ماملێ بۆ بڵێ وەک بۆی جارەکەی کەی. خەمم نەبێ بە تەنها خۆ مۆلیدی پێغەمبەر دەی بە قوربانت بم. لاوە من فیدای. دیسان عەشق هات بۆ حاڵی زارێ. بۆ دڵی پڕێ غەم کەسم ئای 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 پڕ لە خەیاڵم ئەی ناو بازارێ گیان. تەرەلەیلەم تەرەلەیلەم. ڕێگاکەم دوورە وەی دوورکەوتۆتەوە وەی جارانێ گیان کەم کردۆتەوە کەم کردۆتەوە. لەرەلەیلەم لەرەلەیلەم. داوم کوڕخوێیانە وەی لە کوڕێهانایەوە ڕوحمی خێرت بێ گیانە بۆ تۆ نەماوە بۆ تۆ نەماوە. ڕێگاکەم دوورە. یارەبی نەخێرەوە یارەبی ئەو دەنگە نەرزێ. شێرکۆ گیان، شێرکۆ گیان، تۆ بە قوربانت بم، زوو زوو دەچێ تەعزیەی ژنان خۆتی پیاکەی، ئەوەی تەعزیەی ژنانەکەی بۆ ئێ بە قوربانت بم. دام تەنزیمێکی قایم لە ڕووی پیاوەکان ئەمە بەس بۆ ژنان. جەرگ سووتاو لێم تووڕە مەبن، شتەکە بۆ خۆشی پێکەنین. جەرگ سووتاو ئەوان. هەڵیەدا بێکیان لەولا دەڵێ ئێ ڕێگا کریتن کێ دەلێم دەبە دڕندە دا دەڵێ داکە کوێ بێ عەورا ڕۆڵە دەڵێ دەکەم گەلێک لە بابە ڕۆبات بابە ڕۆ بووە ناخم و عەورا ڕۆڵە سڵام عەلێک دوان دێنە سوورێ. سەلام، بەخێری، بەڵێ. بە قوربانت خوا پێ من بەخێرت دەکات. دەی بە قوربانت. وەختێش پێ پێ دەچێت فاتی براژم وەری ئێرە گوڵی زارە وەرەیەوە فاتم بەخێرێ، هەمی بەخێرێ، حەلە بەخێرێ، عایشە بەخێرێ، قەدی بەخێرێ، وریا پرداخێ بۆ منداڵێ نەکەین. ڕەحمەت خواتان لێ بەکاتە خایکی. فاتحە بۆ نیوەی ژوورەکە بڕی بۆ لای دەرەسووتاوی داکی کوڕەکەی ئەیبینی و دامێنی بەرەوە هیچ ئاگای لە فاتحە هەی. ئەوە لەسەر فاتحە دەستی پێکردو لە خوارێ دەڵێ حەبەی براژم کوێ بایعێ؟ والله نەقود ناکە دەیان زەیتوکەدان. لەبەری ئەو بەرێ دەڵێ ئامین و کاکە بە چەندی کڕیوە؟ ڕەبی مبارەکەت بە بەحقدانت بن. دا لە خواترەوە جەماعەتیش کە دانیشتون دووتەوانە خەزێمەی دەڵێ تای سپێرە ها بە ئەمەیەوە پێشان دەڵێ هۆ دراژ نەکوڕی؟ بەڵێ. زاری بەڵێ داقی بێت خوا مامە کاشێل چۆنە؟ ئەسپادەی خوای بخوا ڕاوەستاویت کە لە بەرێ زرمڵا باشنەوە دراژ نەکوڕی دانەرەکیان مەکەی چۆنە؟ یەک فاتحاشە نەخوێن وەختێکی پێ دەچێ. دەمی ماڵی کاکێم بن بەعرێکەوتۆی خۆشمان سندی لێداوە. بۆی سنە ئەوان ئەڵەن سندی لێداوە لەسەرەوە ڵێ بۆ خۆتان خۆش، لە خوارێ دەڵێ کچێ دراژ و سوڕێ حەیامان چوو. ئەوە چ وای لێ هاتبوو؟ دوانکە بوو. تەمەنداکی دەست پێکاتەوە دەڵێ داکە کوێ بێ عەوڵا ڕۆڵە دەرێ دەکەم گەلێک رانە بابە ڕۆبابکە هۆی بابە ڕۆ. کچێ هیمەتی خوا گەورێ بە قوربان هەڵبەتە خوا عەجەلەکەی بەوەی هێناوە. پورێکیانی لەسەرەوە دانێکی قونەلوتی پژە بێ گریانەکەی ئالێ پوری ئەو کوڕە یاخوا پوری کرد بەسەر ئەوە بۆ پوری. پورەکەی کەی لەو لاوەیە دووژن بن ماڵ یەگرن کچێ هیمەتت بێ خوا گەورەیە ڕۆڵە شوکرانەی خوای دەبێ. پوری بە قژڕین و بە سوڵتان یەتە ژوور کە چۆ ژووری ئەوا دەکەن. غیرەتێک بێنە بەر خۆت بابەکەی بابن. وەی دەستی شکاوم بۆ میللەتەی چما ڕێ هەر ڕۆژ. ئەم لێشکە نەبوو نەنەرایی کام بڵێ. قوربان بم شێرکۆ جان. شتێکی ماوە. ئەی. کێ مردووە؟ وەی با نەزانیوە. وەی دەستی. چییە چییە قەوماوە ڕەبی ماڵێ بە قوربان گیرە. جەناب بەسە چێشتم حازر کردووە. ئاتە تۆ شێرکۆ جان دەڵێ چێشتم حازر کردووە با. ئەی. نانەکەی خۆم بە قوربان. بەڵێ حازرە با بڕۆین بێ. بڕۆین. جارێ نانەکەی دەخۆین نەدەن. خۆری کرد. خاکی هەر هەموو لایەک. نانم حازر کردووە سەر. باشە باشە باشە. فەرموو فەرموو. بەخوا ناڵم ئەمشەو بڕۆیەوە. ناڕۆم نا. کاک جەزا یەک ئادەم. زۆر سپاس بۆ بەرنامە و تابلۆی وتی وتی دەستخۆشیان لێ ئەکەین. بەڕێزان ئیستاش ئەچینە خزمەت گروپی چەپکە گوڵ کە گۆرانی و میوزیکی جوانمان پێشکەش ئەکەن وەک خۆیان بۆنی گوڵاویان لێ دێ بە سەرپەرشتی بەڕێز کاک سۆران ڕەوف با بفەرموون. بە چەپڵەی بەڕێزتان. بڕۆ.